یەکێ لە گەڕەکەکانی خورماتووە، خۆڵ و خاشاکێکی زۆر کەڵەکەبووە تیایدا، دانیشتوانی گەڕەکەکەش نیگەرانی خۆیان دەردەبڕن. خۆڵ و خاشاک بێزاری کردووین، ئەبێتە هۆی بڵاوبوونەوەی نەخۆشیش لە ناو منداڵاندا، داواکارین ئێرە پاک بکەنەوە، بەداخەوە هەر کەسێ دێ لێرە زبڵ فڕێدا، شارەوانیش وەکو پێویست ناگاتە ئێرە، لە هەفتەیەکا ئەگەر جارێ یا دووجار بێت. کێشەمان لە گەڕەکدا ئەوەیە خۆڵ و خاشاک و پاشماوەی زۆر کۆدەبێتەوە، ئەمەی دەیبینین تەنها هی گەڕەکەکەی ئێمە نییە، بەڕاستی بێزاری کردوین لە پیسی بۆنەکەیدا، بۆیە داواکارین لە شارەوانی چارەسەری ئەم کێشەمان بۆ بکات. لە ڕاستیدا شارەوانی لە یەک هەفتەدا دووجار ئێرە پاک دەکاتەوە، بەڵام کێشەکە لەوەدایە لە زۆر شوێنەوە خۆڵ و خاشاکی بۆ دێنن، بۆیە پێویستە شارەوانی ڕۆژانە ئێرە پاک بکاتەوە لە پێناو تەندروستییەکی پاک و ژینگەیەکی خاوێن بۆ شار و شارۆچکەکەمان. بەڕێوەبەری شارەوانیی خورماتوو هۆکاری کەڵەکەبوونی پاشماوە و خۆڵ و خاشاکی زۆر لە گەڕەکەکاندا بۆ کەمیی کارمەندی پاککەرەوە دەگەڕێنێتەوە لە بەڕێوەبەرایەتیی شارەوانیی قەزاکەدا. شوارع عندنا تطورت وكثر عددها وعندنا نقص بالكادر الخدمي من حيث التنظيفات والحدائق. شەقامەکانی قەزاکە زیادیان کردووە و شارەکەش فراوان بووەتەوە، بەڵام کێشەی کەمی کارمەندی پاککەرەوەمان هەیە بۆ پاککردنەوەی گەڕەکەکان و باخچەکانیش، بۆیە داوامان لە سەرووی خۆمان کردووە 40 کارمەندی پاککەرەوە و 20 کرێکار بۆ باخچەکان دابمەزرێن بۆ ئەوەی سیمایەکی جوان و پاک پێشکەش بکەین بە شارەکە، بۆیە ئێستا بە سێ شەفت کارمەندەکان کاردەکەن لە خزمەتی قەزاکەدا. بالصورة الجيدة طبعا مثل ما قلت احنا مقترحين ايضا مشاريع حيوية. کەڵەکەبوونی پاشماوە و خۆڵ و خاشاک لەسەر شەقامەکانی زۆرێک لە گەڕەکەکانی خورماتوو جگە لە سیمایەکی ناشارستانی مەترسیی بڵاوبوونەوەی نەخۆشیی جۆراوجۆری لێدەکەوێتەوە، بۆیە هاوڵاتیانی قەزاکە داواکارن چارەسەری ئەم کێشەیە بکرێت. کاروان حەبیب، کوردسات نیوز، خورماتوو.